بەناوی خوای گەورە و بێهاوتا سڵاوتان لێبێ خۆشەویستانم، خۆشحاڵین لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوە یاریگا پێتان شاد دەبینەوە. پشووی فیفا و یاری هەڵبژاردەکان کۆتایی هات، لەم هەفتەی نوێدا پێدەنینەوە دەستپێکی خولە ئەوروپیەکان و با بڵێین کیشوەریەکان و کێبڕکێی بەهێز لە خۆ دەگرێت لە تەواوی خولە ئەوروپیەکان بە تایبەت پێنج خولە گەورەکەی ئەوروپا. ئێمە ئەمڕۆ سەرنجتان بۆ سێ یاری لە سێ خولی جیاواز ڕادەکێشین کە ڕووبەڕووبوونەوەکانی بایرن میونخ و دۆرتمۆند کە بە کلاسیکۆی ئەڵمانیا ناسراوە و پاشتریش دەچینە ئیتاڵیا و یاری نێوان ڕۆما و ئینتەر میلان دەبێتە تەوەرێکی دیکەی گفتوگۆی دەرەوەی یاریگای ئەم هەفتەیە و پاشتریش یاری لوتکەی خولی نایابی ئینگلیزی کە بڕیارە یەکشەممە لە نێوان هەردوویانی لیڤەرپوول و مانچستەر یونایتد بەڕێوە بچێت دەبێتە تەوەری سێممان گفتوگۆی و شیکردنەوەی ئەو سێ یاریە لەگەڵ هەرێک لە میوانەکانم کاکە زیلان ئازاد و بڕیار تەها دەکەم. بەخێر بێن هەردووکتان. کاکە زیلان لە تۆوە دەست پێکەم. خولی ئەڵمانی پاش تێپەڕبوونی 6 هەفتە دوویانە کە توانیویان ئاسپی خۆیانی تێتا تاو بدەن، وەک هەمیشە بایرن میونخ یەکێکە لە یانەکان و ئەوی دیتریشیان لەم وەرزەیە دۆرتمۆندە کە توانیویەتی پاش تێپەڕبوونی 6 هەفتە بە چوار خاڵ لە دوای بایرن میونخەوە بێت، بە با بڵێین چوار بردنەوە و دوو یەکسانی، بەڵام بایرن میونخ توانیویەتی 6 لەسەر 6 بێنێت. کلاسیکۆی ئەڵمانیا لە نێوان دۆرتمۆند و بایرن، بە تایبەت کە لە یاریگای بایرن میونخ بەڕێوە دەچێت، دەتوانێت هەنگاوێکی دیکە بایرن لە دۆرتمۆند و ڕکابەرەکەی دووربخاتەوە و لە هەفتەی حەوتەمە جیاوازیەکە لە چوار خاڵەوە بکاتە حەوت خاڵ. نەخێر یان نەخێر معادەلەکار وا بەو ئاسانییە نییە. نیکۆ کۆڤاچ و دۆرتمۆند ئەمساڵ ئاستێکی جیاواز پێشکەش دەکەن و دەیانەوێت ڕکابەر بن. خۆی لە کلاسیکۆی ئەڵمانیا بەردەوام یاریەکان بەهێز بوون تا ڕادەیەک، ینی سێرەکە گەر ئێمە چوار یاری لەسەر یەکتری وەرگین، لەو چوار یاریە سیانی جاری وایە دۆرتموند سەرسەخت یاری کردووە لەگەڵ بایرنا، بەڵام لە چوارەما خراپ شکاوەتە. ئەگەڕێتەوە ئەم سەبەبانە ئەگەڕێتەوە بۆی کەەوە دۆرتموند زۆر کات ئیستیقراری فەنی نییە، ڕاهێنەرەکانی زوو زوو گۆڕاوە لە چاو بایرنەوە زۆر کات. بەڵام یەکێک لە کێشە گەورەکان کە ئێستا بەردەوام دووبارە بێتەوە لەگەڵ دۆرتموندا، بە تایبەتی لەم چەند ساڵەی کۆتاییە، دۆرتموند شێوازی یاریکردنەکەی خۆی نەگۆڕیەوە بە هیچ جۆرێ. دۆرتموند هیچ کات بەرامبەر بایرن میونخیشە نایەت شێوازی کاری بکات کە تەحەفوزی پێوە دیار بێ بۆی کەەوە زۆر شتەکە لە ژێر دەست یا دەرنەچێ. جیاوازیەکەی ئەم ساڵی دۆرتموند و بایرن ئەوەیە کە بایرن بەهێزەکەی زیاد لە حەدە، بە تایبەتی لە خولی ئەڵمانیا. لە هەمان کاتا دۆرتموند گەڕاوەتەوە ئاستە باشترەکەی کە پێشووتر ئەم چەند ساڵی پێشوو نەیبوو لە خولی ئەڵمانیا. جیاوازیەکە بە بڕای من لە ئەم یاریە لەوایە دەرەکەوێت کە بایرن میونخ بریتییە لە یانەیەکی 100% هێرشبەری زۆر زۆر بەهێز، بە عەکسی دۆرتموندەوە کە هەموو تەرکیزەکەی لەسەر هێرشبردنە، نەک بە بەهێزی بایرن بەڵام بە ئیهمالکردنی هێڵی پشتەوە. بۆیە بە بڕوای من لە حاڵەتێکا گەر دۆرتموند هەر لەسەر هەمان نەهج و یاریکردن و پلان یاری بکات یارەکە بدۆڕێ و احتیمالیشە بە نەتیجەیەکی گەورە بە بڕوای من، چونکە دۆرتموند ئەگەر ملاحەزە بکەی بە تایبەتی لە بەرامبەر بایرنا، ئەگەر یاریەکانی لە game ی یەکەمە گۆڵێک یان دوو گۆڵ لێ بکرێت، زۆر کات جڵەوی یاریەکەی لە دەست داوە بەرامبەر بایرن و بە تایبەتی ئەگەر لە ئالیانز ئارێناش یاریەکە بکرێت. بۆیە لە حاڵەتێکا دۆرتموند ئەگەر بیەوێ بتوانێت ڕکابەری بایرن بکات لەم یاریە و جیاوازی خاڵەکان کەم بکاتەوە، بە بڕوای من بە دەرەجەیەک پێویستە تەرکیز لەسەر شێوازی بەرگریکردنەکەی بکات. بۆ ئەم یاریە پێویستی بەوەیە کە واز لە فکری هێرشبەری بێنێت، چونکە ئەو شێوازی کە بایرن هێرشی پێ ئەبا بە تایبەتی ئیمساڵ بەڕاستی تۆقێنەرە، چ هاری کەینە چ هەموو یاریزانەکانی تر بێ گنابرێ بە ئۆلێسێ بێ یان هەرکێک لە بایرنا بە شێوەیەکی زۆر زۆر باش لێکتێگەیشتنیان هەیە و ڕیتمێکی زۆر سەریعیان هەیە. دۆرتموند پێویستی بەوەیە لەسەر خۆ یاریەکە بەرێتە پێشەوە، لەسەر خۆ یاریەکە بباتە ڕێوە، پەلە نەکا لەوی کەوا گۆڵ بکات، چونکە لە حاڵەتێکا بایرن. ئەو کێشەی هەیە ئەویش سەبەبەکەی منی گەڕێنمەوە بۆ کۆمپانی خۆی لە کاتێکا لە کۆمەڵە یاریە گەر نەتوانێت گۆڵ زۆر زوو تۆمار بکات و چەند یارێکە لەگەڵیا ڕابکێشی بەرەو کۆتایی شڵەژانیان تووشە بێ گەر دۆرتموند بە بڕوای من لەسەر ئەو point انە تەرکیز بکات باشترە لەوەی کەوا بیەوێت لە سەرەتای یاریەکەوە بە ئسلوبەکەی خۆی یاری بکات. زۆر باش خوێندنەوەی تۆ بڕیار لە کاتێکا هەم کۆنگرە ڕۆژنامەوانەکەی ئەمڕۆی کۆمپانی جۆرێ لە ترسی پێوە دیارە بە تایبەت کە ڕووبەڕووی تیپێ بێتەوە و هەر کاتێک یاریەک ناو نرا کلاسیکۆ ئەم یاریە قورسایی خۆی هەیە بەدەر لە هەموو معادەلەکان تیپەکەی بەرامبەرت لە چ دۆخێکە یانی ئێمە زۆر جار لە کلاسیکۆکانی کەشاوەمان بینیوە یەکسەر ئەگەر وتبێتمان ئەم تیپە لەو پەڕی ئاسی خۆیەتی ڕەنگە چانسی زیاتر بۆم بێ سێرەکەی نەخێر ئەجوای کلاسیکۆ دۆخەکەی بە شێوەیە لە شێوەکان بەسەر ئەو تیپەی کە چاوەڕێ کراوە بەهێز بێ بەهێز دەرکەوێ قڵپ بۆتەوە. بۆ بۆ ئەمەش هەر هەمان چۆنەڵێی نابێ مقیاس وەرگرین، ئایا دۆرتمۆند چۆن پێشووتر توانیوێتی ناوی ئەم یاریە بنێ کلاسیکۆ کاتێک لەگەڵ بایرن میونخا ڕووبەڕوو بوونەتەوە و هێزی تیا نمایش کراوە بۆ ئەم ساڵیش چۆنەڵی بایرن میونخ ناخاتەوە بەردەمە و جۆرە لە ئاڵۆزی و قورسیە لە یارەکەدا. بە دڵنیاییەوە کاک پێشەنگ سەرەتا بە ناوی هۆکارەکان چین ئەگەر بڕیار بێ بەو شێوەی بێ کە من پرسیارەکەم ئاراستە سەرەتا بە ناوی خوای گەورە سپاس بۆ تۆ سپاس بۆ کاک زیلان بە دڵنیاییەوە کە تۆ باسی کلاسیکۆکەیت کە ئەم یاریەی لە ئەڵمانیا زیاتر لە قەبەکەی بە ناوی کلاسیکەرە بە ئەڵمانیەکەی بەڵام هەروەکو بابەتە وەشەکە کلاسیکۆ لە نێوان دوو هێزی ڕکابەر لە نێو یەک خولی ئەوروپیدا حتمما ئەم کلاسیکۆیانە ململانەکە تیا جیاوازە و هێزەکە تیا جیاوازە مە زۆر جار بینیمانە تیپێک ئامادەی باشی نەبووە پێش ئەو یاریە بەڵام کە دێتە نێو کەش و هەوای ئەم یاریەوانێ ڕیتمێکی باشتر وەرەگرێ بە حەماسەتێکی باشتر و یاریە کات و سەیرەکەی ئەو تیپە نەبووە کە چوار یاری پێشووتر ئەنجام ئەو یاریانەی ئەنجام داوە بۆ ئەم یاریە ئێمە یەکشتمان لەبەر چاوایە بایرن دووەم وەرزە لەگەڵ کۆمپانی کارەکات و ئێستا کۆڤاچ لەگەڵ دۆرتمۆندا کارەکات بە ستایلێکی جیاوازتر بەڵام کۆمپانی ستایلی بایری نەگۆڕیوە کۆمپانی دەستکاری کۆڵەکەی سەرەکی بایری نەکردووە من گەڕاومەتەوە بۆ پێگاتی چوار ساڵ پێش ئێستا لە سەردەمی هانزی فلیک هەر بە هەمان شێوە چوار دوو سێ یەکەکە بۆ داڕشتەکە هەر پێ ساڵ پێش ئێستا کیمیچ و گۆرێتسکا لە یاڵی ئیرتیکازەکە یاریان کردو کیمیچەکە box to box زیاتر یاری کردووە لە یاڵی هێرشبردن گۆڕانکاری کراوە دەزانین کە بە حاڵەتی زۆر باشە کراوە لە بەری توێسە لویس دیاز ئۆلیسی هاریکین ئەمانە دەبینین لە یاڵی هێرشبردن کە توانایەکی باشی هێرشبەریان داوە بەم تیپە کەواتە ستایلەکە لە لای بایرن بەڕایەتی کۆمپانی نەگۆڕاوە بەڵام ئەم وەرزە باشترە بایرن لە بەراورد بە وەرزی ڕابردوو کە سەرەتا کە کۆمپانی هاتبوو بەشێک یەگەڕێتەوە بۆ یە کە ئێستا کاک زیلان باسی کێشەی هونەری کرد بۆ دۆرتمۆند ئەگەر هەڵە نەبم ئێستا بایرن پێشتر کێشەی کارگێڕی هونەریشی هەبوو بەڵام ئێستا کێشە کارگێڕەکانی لە دوای سەردەمی حەسەن ساڵح حەمیدج و ئۆلیڤەر کانەوە نەماوە بۆیە ڕیتمێکیان وەرگرتووەتەوانەیە سەقامگیریەک بە یانەکەوە دیارە و کۆمپانیش ئەم وەرزە ئەم وەرزە لە نیوە یاریگای تیپی بەرامبەرا باشتر یاریەکەن یانی بەراورد بە وەرزی ڕابردوو باشتر یاریەکەن و تا ڕادەی تاقیکردنەوەشی کردووە هەم بەرامبەر چێڵسی هەم لە هەفتە یەکەم بەرامبەر لایبزیگ خاوەن پلانە نەخێر شێوازێکی دیاریکراوی خۆی نێنا بۆ بایرن بەڵام لەسەر کلتوری یاریکردنی بایرن بە باشی ئیدارەی تیپەکە ئەدات و ئێستا لە فشارکردندا هەمان ئەو بایرەی کە لە ڕابردووە بینیمانە و ئەو سێ چوار هێرشبەری کە لە پێش یاریەکەن سەرای کە موسیەلا بەڕاستی تا ئێستا لەم وەرزە تێکەڵ بە کەشوهای یانەکە نەبووە و گەڕانەوەشی تا ئێستا دەکەوێتە مانگی نۆڤەمبەر مانگی یانزە ینی ئەمەشە گرفتە بەری موسیەلا و بەهرەمەندە بوو کە لە بایرنا جێدەستی زۆر دیار بوو ئێستا بایرنێک دەبینین لە ئاستێکی بەرزترە دۆرتمۆندێک دەبینین لەگەڵ کۆڤاجا کە داڕشتەکەی گۆڕاوە لە چوار بەرگریکارە بووە بە سێ ئێستا پێکهاتەی ئەڵماسەکەی پێوترێت چوار سێ سێ بەرگری چوار ناوەند سێ هێرشبەر جۆرێک لە گۆڕانکاری پێوە دیارە لەم دوو داڕشتەیە کە ڕوبڕووی یەکەبنەوانەیە خاڵی بەهێزی بایرن زاڵ ئەبێ بەسەر دۆرتمۆندا لە کوێدا لەو کاتی کە هێڵی ناوەند لەگەڵ هێڵی هێرشبردنەکەی لە فشارکردنا بۆ نیوە یاریگای دۆرتمۆند یەکەگرن یانی کاتێک تۆپ لەلای بەرگریکارانی دۆرتمۆند دەبێت هێڵی ناوەند و هێڵی هێرشبەری بایرن فشارێکی هێندە توند دەکەن. زەحمەتە دۆرتمۆند بتوانێت لەم شارە دەربچێت یعنی ڕاهێنەرێکی زۆر زۆر باش و زۆر زۆر ئەزموندار و و ئەم پلانێک کە بیانێ جێبەجێکەن بۆ شکاندنی فشارەکەی بایەرە بێت زۆر پێشتر کاریان لەسەر کردبێت وەکو چۆن ئێمە دیزێربیمان بینی لە برایتۆنا زۆر باش کاری لەسەرەمە کردبوو و ئێمە کۆڤاچی زۆر باش کاری لەسەرەمە کردبوو بۆی توانێت لەژێر فشاری بایەرنا دەرچێت بۆیە من ئەم جیاوازیە لە نێو پێکهاتەکەدا هەستی پێکەم و دواتریش لە ڕووی توانای هێرشبەری لە ڕووی تواناوەی کە سەرجەم یاریزانەکان بەشداری گۆڵ تۆمارکردن بەشداری assist بکەن هێرشبەران و ناوەندەکانی بایرن لەمەدا باڵادەسترن، چون لویس دیاز، ئۆلیسی، گنابری، هاری کین چەندێک گۆڵکارە دووهێندە assist ی بۆ دەکات، بەڵام تۆ دەبینی لە دۆرتمۆندا ئەم حاڵەتە تا ڕادەیەک دابەش بووە بەسەر گویراسی و کەریم ئەدێمیە. یعنی زیاتر ئەم دوو بەرگێ ئەم دوو یاریزانە ئەماکەنە چەنە ئەم دوو یاریزانەش مەترسی خۆیان هەیە لەسەر بایرن لەو حاڵەت هاتنە پێشەی بایرن کە ئیش هاوشێوەی تا ڕادەیەک هانزی فلیک بە بەرگری مقدم هاتنە پێشە بەرگری کارەکان یاریەکانمەش مەترسی هەیە لەبەری کەریم ئەدێمیش لە تێپەڕاندنی هێڵەکانە زۆر باشە بە تایبەتی لە خۆدزینەوە بۆ ناو بۆ پشتی بەرگری کارەکان و لە هەمان کاتیشا گوراسیش بە هەمان شێوە ئەو قسەی کە کۆمپانی کردو تێڵێ من ترسم لێی هەیە لە بەرەی پێویستی بە دەرفەتی زۆر نێ تا گۆڵکە بەڵێ بە دڵنیایانێ هێرشبەرێکی گۆڵکارە دەتوانێت زەفەر بێڵی بەرگریەکەی بێنێ هەرچەندە هێڵی بەرگری بایرن بەراورد بە وەرزی ڕابردوو لە دوایەتنی جۆناسان تا ئێستا ڕێکخراوترە لەگەڵ کۆمپانیا دوانەیەکی زۆر باشتریان پێگەێناوە کە هەستی پێکەم گۆڕانکاریانە لە بایرا جێدەستیا جێ بوونەتە خاڵێکی بەێز بۆ مەرزە. بڕیار ئەڵێ کۆمپانی بە پلانە درێژە پێدەری ئەو ڕەوتەیە کە پێشتر ڕاهێنەرەکان لە بایرن میونخا ڕەنگیان پێداوەتەوە. ئەوەی کە نوقتەی بەهێزی کۆمپانییە کەسێکی ئیدارییە لەوەی کە باش تەوزیفی چۆنەڵی پلانەکانی پێشوو لەسەر ئێستای پێکاتەکەی بکاتەوە ڕەنگ پێ بداتەوە. ڕاستە کۆمپانی ئەتوانێ ئەمەی کە ئێستا لە ژێر دەستیایەتی بتوانێت بیباتە ڕێوە بەڵام هەم ئەگەڕێمەوە بۆ قسەی کە کاک بڕیاریش کردی سەقامگیری ئیدارەکە زۆر دەورە بینێ چونکە کۆمپانی ڕاستە ئەگەر بتوانێت ئەو کۆمەڵە یاریزانە بەرێتە ڕێوە و بتوانێت سەیتەرە بکاتە سەریان بەڵام کۆمپانی نەگەیشتووە بە ئاستی ئەو ڕاهێنەرانەی کە ئیدارە ملکەچی ببێ بۆیە کۆمپانی لەم کاتەیە لەلایەکەوە توانین بڵین ڕازیە بەم حاڵە کە ئیدارە داوای کۆمەڵە شتێکی تایبەتی لێ بکات بڵێ بەسەرچاو نەک لە ڕووبەڕووی ئیدارە بوەستێتەوە. ئێمە زانین هانزی فلیک ئەو کاتی کە لە بایرن ڕۆشت ڕووبەڕووی ئیدارە بوو وەستایەوە لەسەر ئەوی کەوا ناڕازی بوو لە کۆمەڵە شتێک کە نەکرا جێی هێشت. بەڵام کۆمپانی ئەوە ناکات چونکە نەگەیشتووە بە ئاستێک کە بتوانێت ڕووبەڕووی ئیداری چ جا بایرن میونخیش ببێتەوە. بەڵام ئەڵمانیەکان بە عام قورسە کە شێوازی یاریکردنیان بگۆڕن. ئەو 4-2-3-یەکەی کە باسەکرێت 4-2-3-یەک ئەو پێکهاتەیە کە ئەڵمانەکان ئەتوانین بڵێین کە دایان هێناوە داهێنانی ئەڵمانەکانە لە کۆنەوە تا ئێستا تەنانەت پێپ گواردیۆلاش کە ئەو کاتەی هاتە بایرن و توانی شێوازی بایرن بگۆڕێت دواتر هێواش هێواش دوای ڕۆشتنی گواردیۆلا ئەو شێوازە تیکی تاکە زۆرە لە بایرنا نەما کەم بۆوە دووبارە جارێکی تر گەڕانەوە سەر پێکهاتەی کەوا ئەڵمانەکان بە شێوەیەکی گشتی پێی ناسراون چ جا لە بایەرنا یاری بکەیت بۆیە ئێستا بردنە ڕێوەی ئەم ئەم کۆمەڵە یاریزانە ئێمە ئەوشمان بیر بێ تاکی یاریزانەکان لە بایەرنە بە تایبەتی لە هێڵی ناوەڕاست و پێشەوە یاریزانی سوپەرستار حسابن ئێستا لویس دیازیان لە لیڤەرپوڵەوە هێناوە، ئۆلیسەیان هەیە، هاری کەینیان هەیە، من لە بەرنامەی تریشا وتومە من لە کۆتا دە ساڵی پێشووە کە ڕابردووە عەفوو هاری کەین بەڕای من باشترین هێرشبەری ژمارە نۆیە چ لە ڕووی گۆڵ تۆمارکردنەوە چ لە ڕووی کردنەوەی بۆشایی و مەساحەوە چ لە ڕووی پاسی دوورەوە کە ئەتوانێ ببێتە هاریکارێک بۆیان هاری کەینیان لەگەڵایە بۆیە بتەوێ نەتەوێ ئەم یاریزانانەی کە تۆ ئێستا هەتە وەکو کۆمپانی ئەتوانی بەم جۆرە بایرن میونخێ دروستکەی کە تۆقێنەر دەرچێت و خولی ئەڵمانی خۆشی یاریدەدەرتە بووی کەوا بتانی بەو شێوازە دەرکەوی و بە بڕای من چ ئیدارەی بایرن و چ هاندەرانی بایرن میونخ ئەوە نیکەوە چاوەڕێی نەتیجەن لە کۆمپانی لە چامپیۆنز لیگەوە نە چاوەڕێی بۆندسلیگانی لی چونکە لە درێژەی دە ساڵ یانزە ساڵە کە بایرن میونخ سەیتەرەی بەسەر بۆندسلیگایە هەبوو ساڵێک لە دەستیدا بە بۆنی لیڤەرکوزنەوە. بۆ ساڵی داهاتوو نەڕوخان دووبارە گەڕان و توانیان بۆندسلیگا ببەنەوە جارێتر بۆیە بردنەوەی بۆندسلیگا لەلایەن بایرن میونخەوە شتێکی زۆر ئامانجە گەورەکە نییە. ئامانجە گەورەی نییە. ئەوەی کەوا کۆمپانی لەسەری دابنیشین و حوکمی تەواوی لەسەر بدەین چامپیۆنز لیگە کە ئەوش یەک تۆز بەڕای من ئاسان نییە بووی. زۆر باش بڕیار ئەچینە ئیتاڵیا. تۆ تۆزێ لە ئیتاڵیا کوڵاوتری لە تۆ دەست پێ. ئیتاڵەکەی باشترە. بونجۆرنۆ. نازا بڵێ. هەواڵەکە خۆت دادڕشتە بوو بابەتی ئەوەی کە گاسپرینی تموحەکەی بردنی سکۆدێتۆ نییە ئەوەندەی تموحی چوار پلەکەی پێشەوەی ئەمە داواکاری ڕەنگە ئیدارەش بێ کە خۆت لە هەواڵەکە ڕەنگت پێدا بوو کەواتە کرێ بڵین کاتێک کە تۆ ئامانجێکی گەورەت نەبێ ڕەنگە ئەنجامی گەورەش نەتوانی تۆمار بکی. ئەمە ئەم شێوازەی قسەی ڕاهێنەران ئایا چۆن ئەڵێی دوورخستنەوەی فشارە لەسەر خۆیان یا جۆرێکە لە خیدعە؟ بۆچی ئەبێ ڕاهێنەر بەم شێوەیە قسە بکات؟ لەوەوە دەست پێ ئەکەم دواتر ئەچینە سەر قسەکردن لەسەر یاریەکە کە ئایا بۆ ڕۆما ئاسانە بێ لە کاتێکا ئێستا 15 خاڵیە و پلەی دووەمی ڕیزبەندیە دوو دۆڕانی هەیە. زۆر باشە ڕاستە ئەنی وەکو خۆ خۆم هەواڵەکەم نووسی کە گاسپرینی باز دەواکە بریا کاتمە بۆ دێڕێکی تر بۆ هەواڵەکە زیاد کەم لە برەی لە درێژەی قسەکانیا واقعی تر قسە ئاکات. گاسپرینی باس لەوە ئەکات کە ئێمە و ئامانجی دارایی کارگێڕی یانەکەوەی کە بگەینە چامپیۆنزلیگ بۆی لە ڕووی داراییەوە قازانجێ بکەین بەڵام ئامانجی ستافی تەکنیکیش جیاوازە بۆ بردنی نازناوی سکۆدیتۆ و دواتر ئەڵێ چی لە لێدوانەکەم ڕۆیدا ئەڵێ ئێمە ئەزانین لە ئیتاڵیا و دەنا لە ئەوروپاشا دوو یانە ئیتاڵی هەن ئامادەن بۆ ململانێ ئینتەر میلان و ناپۆلین کەواتە مەنتیقی تایە یانەیەکی وەکو ڕۆما کە گەر بگەڕێنەوە بۆ 20 ساڵ پێش ئێستا هیچ وەرزێک ئامادەی ئەوی نەبوو ململانی نازناوی سیریا ئەی بکات سکۆدیتۆ بکات ئەی ئێستا ناتوانێت بۆی کە ئەم هاوینە هیچ گرێبەستێکی گەورەی ئەنجام نەداوە بێ بڵێت ئێمە هەوڵی نازناوی سکۆدیتۆ ئەدەین لە کاتێکا ئینتەرمیلان بە پێنج هەنگاو لە پێشەوەیە لە کاتێکا ناپۆلی بە چەند هەنگاوێ لە پێش ئەوەیە و کە ئامادەی باشتریان کردووە بۆیە واقعیان تەواوە گەورەن کە تۆ لە ڕکابەرەکە خۆت بکەیتە دەرەوە بەڵێ ڕکابەرەکە بەڵێ ئەم یاریزانانەی ئینتەرمیلان و ناپۆلی بۆ بردنەوەی نازناوەکان هەر خودی خۆیان بەبێ ڕاهێنەر ئەزمونێکیان هەیە و لەگەڵ ئەوەشدا بەردەوام لە گۆڕانکاریان تۆ سێری مێرکاتوی ناپۆلی کە لەژێر فشاری کۆنتیا چەند یاریزانی بۆ گواستراوەتوانێت بۆ ئەم وەرزە ئەنجامەکانیش پێوەی دیارە لەولاوە ڕاستە ئینتەرمیلان خاوەنی پرۆژەکە کە سیمۆنی ئینزاکی بۆ ڕۆشتووە بەڵام لەگەڵ ئەوشا چەند گرێبەستێکی هەر بۆ کراوە یەکێ لەوانە نمونەی ئاکانجی عین پاڤار ڕۆژ یەکسەر ئەکانجیان خستە جێدەستی گاسپرینی بە تیپەکەوە چۆن دیارە؟ قسەکە ئەوەیە کە گاسپرینی کە بژاردەی کلاودیۆ ڕانێری بوو بۆ ڕاهێنەرایەتی ڕۆما بژاردەیەکی گونجاوە لەبەر ئێمە دەزانین گاسپرینی لە ئەتڵەنتادا شتێکی جیاوازتری کرد کیڤۆ خۆی لە دوای ئەوە کە کۆنی ڕۆژنامەوانی و ئێستا ڕاهێنەری ئینتەرمیلان ئەڵێ کاتێک کە گاسپرینی هاتە ئینتەر میلانەوانەیە و ویستی هەندێک گۆڕانکاری بکات من بەشێ بووم لەو گۆڕانکاریانەی کە شوێن و مەرکەزم بگۆڕێەوە لە پلانی 3-5-2 یاری بکەم وتی نەگونجا زۆر بە زووی دوور خراوە لەبەرئەوەی نەیتوانی پلانەکانی بۆ ماوە کەمە بگەێنێت بەڵام کاتێک کە گەیشتە ئەتڵەنتا بواری زیاتر بوو فشاری کەمتر لەسەر بوو بینیمان ئەو تیپەی کە لە سفرەوە گەیاندە پاڵەوانی یۆرۆپالیگ بەسەر کێ بەسەر چاوی لیڤەرکوزنی چاوی ئەلۆنسۆدا کە وەرزە چەندێک ناوازە بووە گاسپەرینی ئێستا لە ڕۆمایە نەیتوانی ڕۆما بک بە ئەتلانتا یعنی ئەتلانتا لە ڕووی هێرشبەریوانێ زۆر زۆر باش بوو یعنی لە تیپێکی ئیتاڵی نەئەچوو بەواتا بەرگریەکەی زۆر زۆر باش و لە فشارکردنە تا ئەم لەحزەی کێمە قسەی تیاکەین و دوو مانگ تێپەڕیوە بەسەر ئامادەکارەکانە کە تەواو کاتی هەڵسەنگاندنە من ڕۆمان نابینم کە لە چەند یاری کە بینیمە باڵادەست بێ لە ڕووی هێرشبەری بەڵام لە چ شتێکان بەلامەوە سەیرێ کاک پێشەنگ گۆڵی بە زەحمە لەسەر تۆمارەکرێ یعنی دیقەت ماوە تیپی بەرامبەر ئەوەی کە دەیەوێ ئەنجامی بات گاسپرینی ڕێگەی لێ یەکرانی جۆرێ لە جۆرەکان کاری لەسەر تێکدانی پلانی تی بەرامبەر کردووە بۆیە بە زەحمەت خۆش یارەکان نەباتەوانێ یعنی خۆی هێندە بەهێز نەبوو بەهێزی خۆی یارەکان بەرێتوانێ و خاڵی بەهێزی زاڵ بێت نا کاری لەسەر تیپی بەرامبەر زۆر کردووە کە تیپی بەرامبەر نەتوانێت بێتە نزیک گۆڵەکەی ساڵی تیپی بەرامبەر ڕێگانی بۆ زۆر ئێستا ئێمە لە لای ئێمە قسەیەکە یا ڕێک بە ئەڵێ ئەڵێ گەمە نەزانی یاریشکەین یاری لە تی بەرامبەر تێگەین ئەمە بەو میتۆدەی کە هەیە لە ناو تۆوی پێی کوردەواریە بۆ جۆرەیە بەڵام ئەم بەس ڕەنگەم بە تاکتیکی ئیتاڵیانەوە بکات لە نیوە یاریگای تی بەرامبەرا ئاڵۆزێکی زۆر دروست دەکات ئەلێگریش یەکێکە لەو ڕاهێنەرانە یعنی دیقەتی ئەلێگریش بە لە میلانە یعنی سیرکە ئەنجامەکانی بە زەحمە دەیباتەوە بەڵام بە زەحمەت تۆپیش دەگاتە نزیک گۆڵەکەی بەڵام ئێمە هیچ کات امیدمان بە ئەلێگری نیە بۆ ئەمە. ئەمە هۆکارێک نییە بۆی کە تۆ تیپەکە بەرەو پێش بچێت. تۆ توانای تیپی بەرامبەر ڕائەگریت بەڵام تیپەکەت بەرەو پێش ناچێت تا نزیک بی تۆ لە نازناو. زۆر باش. ئەها بەس جیاوازیەکەیە لە ئەگەر ئێمە باس لە گاسپێرینی بکەین جیاوازی ویست و داواکاری ئیدارەی تیپ بۆ تیپە گۆڕێ بەدڵنیایەوە. گاسپێرینی سێ وەرز بۆ چوار وەرز زیاتر تقریبا وابزانم ئەگەر کەمتر نەبێ کەمتر نییە تەبان لەگەڵ ئەتەلانتا هەشت وەرز بوو. بۆیە تۆ گەر ئێمە ئێسا بین مقارنەی گاسپێرینی بکەین لەگەڵ گەسپێرینی ئەتەلەنتا لەگەڵ ئەم دووسێ مانگی ڕۆما مقارنەکردنێکی نادادپەروەرانەیە جارێ. دووهەم شت بردنە ڕێوەی ڕۆما بتێنێتێ ڕۆما بە بەراورد لەگەڵ ئەتەلەنتا زیاتر لە بەرچاوی میدیایە. جەماوەری زۆرترە و جەماوەری ڕۆما داواکاریان زۆرترە لە ئەتەلەنتا بە حکومی کە ئەوان خۆیان با یەکێک لە تیپە گەورەکان ئەبینن کە ڕاستیەکەی کە تیپە گەورەکان نین لە ئیتالیا بەڵام ئەوان خۆیان بە تیپە گەورەکان ئەبین ئەویش بە حکومی فرانچیسکۆ تۆتی و ئەم بابەتانەی لایەنەکاریان کردو. بۆیە بتەوێ نەتەوێ گاسپێرینی لە چاو ئەتەلەنتاوە فشاری زیاتر لەسەرە بەڵێ بەڵام ئەتوانم بڵێم کە ڕۆما ژینگەیەکی زۆر دروستە و تەندروستیشە بە هەمان کات بۆ گاسپێرینی بۆی کاتی پێ بدرێت و بتوانێت ڕۆمایەک دروست کات کە هیچ نەبێ وەکو ئەتەلانتای پێ بکرێ لەگەڵ ڕۆمای. بە بڕوای من ڕۆما لە دوای دەرکردنی جۆزێ مۆرینیۆ ئیداری یانەکە و ڕەدفعلی هاندەرانیان کە بینی کە چەنێ ناڕازی بوون لە مەسەلەی لابردنی مۆرینیۆ درکیان بەو شتە کرد کە هەبوونی سەقامگیری و ئیستیقراری فەنی زۆر زۆر گرنگە لە یانەیەکی وەکو ئێستای ڕۆمایە و هەڵبژاردنی گاسپێرینی یەکێکە لە باشترین ئەو هەڵبژاردانەش کە هەبوو یەکەم شت نەیانویست کەسێک بێنن لە دەرەوەی ئیتاڵیا بێ کەسێک بێ لە کولتوور و شێوازی یاریکردن و پلان و تەکتیکی ئیتاڵیەکان و هەتەنانەت میدیا و هاندەرەکانیش بزانێت چۆنە ئەمە خۆی لە خۆیان سەقامگیری لەگەڵ خۆیان هێناوە لەبەروی کەسێکیان نێناوە لە دەروی ئیتاڵیاوە ئاشنا نەبێ بە هەموو شتانی کە لە خولی ئیتالیا هەیە بۆیە بە بڕوای من ڕۆما حەزەکەم لە ئێستاوە بڵێم لە چواری یەکە لە چواری یەکەمەکەی کالچیۆ بێم. جا تخوا پێش ئەوەی بچینە قسەکردن لەسەر ئینتەر میلان محەمەد comment ێکی نووسیوە ئەڵێ ئەمساڵ میلان پاڵەوانی ئیتاڵیا شێر و ڕێوی ناوێت. من ناڵێم نا نا بۆ پاڵەوانی زەحمەتە بڵێم ڕۆما پاڵەوانە میلان. بەڵام نا نا ئەزانم بەڵام ڕۆما من ئەڵێم لە چوار لە سەرەکەوێ بۆ چامپیۆنز لیگ ئەی بۆ میلانەکەی محەمەد ئەڵێ چی؟ با من شتێ با قسەیەکی لەسەرەوە بکەم. من وای بۆ چم و خۆشم مەر وا قەناعە دەکەم میلان بۆ بنەوەی نازناوی ئەم وەرزە ئەگەریە پاڵێورا بێ ئێمە دوو مانگێ پێش ئێستا یان دوو مانگ پێش ئێستا لە سەرەتای وەرزا لەگەڵ محەممەد هەردووکمان هاوڕابین لەسەرەوەی کە ئێستا ئەیسی میلان بۆ ئەلێگری گونجاوە و ئەلێگریش بۆ ئەیسی میلان گونجاوە ئەگەر ڕەنگە دوو وەرز پێش ئێستا بۆیان بۆ ئەلێگری نا ئەلێگری گونجاو نیە بۆ میلان بەڵام ئێستا گونجاوە ئەلێگری بگەڕێتەوە بۆ میلان لەبەرئەوەی ئەم پێکهاتەی ئێستا ئەیسی میلان پێویستی بە هەندێ ڕێکخستنەوە بوو لە نیوە یاریگای خۆیانا ئەوە بوو ئێستا ئەلێگری دەستی پێ باشە کردووە و محەمەدیش هینی و کردووە. هەڵە نەبم تۆش زۆر کێشەتان لەگەڵ ئەلێگری هەبوو وەڵا ئەو کێشەیە لەگەڵ بوو لەگەڵ یۆڤانتۆسە ئەو کێشەیە بوو لەگەڵ ئا لەگەڵ لەگەڵ یۆڤانتۆسە کە ئەو کاتی لەگەڵ یۆڤانتۆس ئا. بوو هیچ کار اعترافی ئەوەی پێ ناکا کە ئەمە ڕایەنەر بێ ئێستا کە لە میلانە بۆ ئاخر دۆخەکە گۆڕاوە بۆ تازەگا ئا، ئەوە نەبێت بیرۆکەی ئەلێگری چووبێتە level ێکی بەرزتر. نا ئێستە دۆخی گاتۆتە پێشەوانە پێویستی بە ڕاهێنەرێکی وەکو ئەلێگریە سەرسەختانە کار لەسەر 38 هەفتە بکات بۆی تیپێ بکات بە پاڵەوان کە ئەزموونی ئاخر هەیە. ئاخر ئا، تخوا بەس ئەو با قسەیە یەک با ئا. با دوو خاڵی تر ئەڵێم و حەزەکەم زیاتر گفتوگۆ بکەین. یەک ئینتەر میلان گۆڕانکاری تیا کراوە ڕەنگە ئەم وەرزە نەتوانێت لە خولی ئیتاڵیا ململانێکی باش بکات لەبەری پەرش و بڵاو بوو ئێستا ئینتەر میلان و ڕەنگە وەکو سیمۆنی ئامانجەکانیان زۆر ڕوون نەبێت. دوو ناپۆلی کە چۆتە چامپیۆنزلیگەوانێ ناپۆلی کە چۆ چامپیۆنزلیگە و ماندووە بێ و تموحیشان لە چامپیۆنزلیگان ئەم وەرزە هەیە لەبەری کۆنتی لەو ڕاهێنەرانە نییە تەنها تۆ بۆ خولی ئیتاڵی ڕاستە لە چامپیۆنزلیگە ئەنجامی باش نییە بەڵام ڕاهێنەرێکە level ێک لە پێش هەندێک ڕاهێنەری دیکەوەیە کە تۆ دەبێت داوای ئەوەی لێ بکەی لە چامپیۆنزلیگیشە چەند هەنگاوێ بچێتە پێشەوانێ یانەکانی تری ژۆڤانتۆسیش ئەو ئامادەیی نییە یعنی کاتێ سەری دۆخی یانەکانی ترەکەیت کە سێری یەکگرتنەوەی میلان و ئەلێگریش دەکەی ئەڵێی بەڵێ دەرفەتێک هەیە. میلان بە تەنیا قسەکە ئەمەیە دەرفەتێک هەیە. ساڵێکە وای لێهاتووە. دەرفەتێکەوە هەیە. ساڵێکە وای لێهاتووە بەس یەک شتێک هەندێک خولی هەر وایە. یعنی چوار وەرز پێش ئێستا کە ئەتلەتیکۆ مەدریدیش بووە پاڵەوانی لالیگا ڕیال مەدرید بەشۆنە هیچیان توانای ڕاکردنەکەیان نەبوو. ئەتلەتیکۆ مەدرید. خۆی بەس. سەیری کە قسەکەی کە کاک محەممەد دەیکا من لە چیەوە واڵم و قسەکەی زۆر مەنتقی تیا ئێستا کە بیرم لێ کردەوە ئەم ئالێگری حەزی زۆر بەم بەم جۆرە جەوەیە ینی تۆ گەر ملاحەزە بکەی طبعا نقطەیەکی تر هەیە باس لە ئالێگریەکەین بەڵام ئالێگری هەموو کات حەزی بەوە نەبووە کە لە بەرچاوی میدیاکانە بێت. فشاری نەبرێ نازناویشی لەسەر بێت ئێستا فشاری لەسەر نییە. نە نە مەبەستم لە چییە ئەوە فشاری بردنەوەی نازناوەکان هەر لادەرە لاوە باز لەوە ناکەین ینی و هیچ کات ئالێگری خۆشەویست نەبووە لە لای میدیاکانیش چ جار لە کاتی کۆنگرە ڕۆژنامەوانەکانیشە باز باز لە تیپەکەی بەردەست یەکەم جارە من پێش هەموو شتێک ئالێگری هەموو کاتێ ویستویەتی تیپەکەی بریتی بێ لە تیپێکی ئەزموندار لەگەڵ تیپێک کە پەلەی بردنەوەی نەبێ. چۆن یعنی ئەزموندار ئێمە یاریزانمان هەیە ئەزمموی زۆرە شتی زۆر بینیوە بەڵام لە کاتی لە کاتی پێویستە سێرەکەی پەلەپەلی تیا دروستە بێ بەهۆی ئەوی کەوام یاریزانە زۆر کات هەندێ حاڵەت هەیە نەیبینیوە یان هەندێ یاری هەیە نەیبینیوە بەڵام ئەگەر ئێمە بگەڕێینەوە ئەلێگری هەموو کاتێ چ جا ئەو کاتی کە یەکەم جار لەگەڵ میلانیشا توانی میلان بگەڕێنێتەوە یاریزانی بەم جۆرە ئەزموندانی ئەزمونداریی هەبوو و لەگەڵ یۆڤانتۆسیشا بە هەمان شێوە کۆمەڵە یاریزانێکی وەکو هیگواین و دانی ئالڤێس و کارلۆس تێڤێز و سامی خزێرۆ ئەمانەی هێنا کە ئەمانە خۆیان پێشوەختە خیبرەی ئەو شتیان هەبووە کە بتوڵات ببەنەوە و ئێستا بە هەمان شێوە لەگەڵ میلانە ئەتوانین بڵێین مۆدریچی کردووە بە ڕابیۆ نە وەکو مۆدریچ جارێ مۆدریچ وەکو مۆدریچی وەکو سەنتەر یاریکردنەکە سەنتەری یاریکردن و شێوازی بەڕێوەبردن و ڕاست و چەپ هێنانی هەموو ئەو یانانە بتوێنێتەوە مۆدریچ کەمتر هیلاکە بێ مقارنەتەن بە خولی ئیسپانی لەبەرەوەی ئەو ڕیتمە خێرایە لە خولی ئیتاڵیا نییە کە پێویست بکە مۆدریچ لەم سەر تا ئەرکی بەرگریشی لێ سەندۆتەوانێ ئەورەی ڕابیۆ و لۆفتوسچیکی لە لۆفتوسچیک و ئەمانە تەنیشتی داناوە. بۆچی ڕابیۆ بۆ ارتکازێکی تەواو هێناوە کە پێشووتر خۆشی لە یۆڤانتوس کە ئەزموونی بردنی نازناویشی لەگەڵ یا هەیە و. بۆیە ئەو قسەی کاک محەممەد ی کا من ئێستا کە ئاوا لێکی ئەدەمەوە بەڵێ هەموو هەموو سەرەداوەکان ئەگەڕێتەوە بۆی کە ئازانم ئێستا بۆچی کاک محەممەد و قسەیەکە بەڵام یەک شتی تر هەیە لە ئیتالیایە مفاجەئەشی زۆر زۆر کات تیا دروست دەبێ یعنی مفاجەئە چیە تاکە شت تاکە کەس ئەگەر من یان تاکەیانە ئەگەر بڵێم لەوانەیە میلان نەتوانێت ڕکابەری بکات ناپۆلیە ئەوش بە حکومی کە ئەنتۆنیۆ کۆنتی ڕاهێنەرێتی غێری ئەوە نا بەڵام قسەکە زۆر وەڵی لێک خولەکە وەکو ئەزمونونەکە بە یەک پاڵپشتی بۆ قسەکانی کاک زیلان یاری بایەر و چێڵسیمان هەبوو ینی ئەو چێڵسیەی کە وەرزی ڕابردوو بۆ ئاستە باشەوە دەرکەوت و لە پرێمەلیگی ژەم وەرزە تا ڕادەیەک ئاستی باشە ئەم بڕواکە لە بەرامبەر بایەرە یاریزانەکان لە مەرکەزی خۆشیانە زۆجار نیانەزانی بۆستن یعنی خۆ یاریزانە ئەوروپیانەی ئەوە نین کەونەوە هەڵانەوە بەڵام لەبەرەی کەشوواکە چامپیۆنزلیگ بوو لەگەڵ بایەرا بوو ئەم ئەزمونە گرنگە بۆ هەموو یاریزانە گرنگە بەڵام شەر نیە بۆ هەموو یاریکیش بەڵام بۆ کۆی وەرزەکە و بۆ یاری گرنگەکان گرنگی خۆی هەیە. ناچارم باز دەم لەبەرئەوەی دە خولەکم ماوە بۆی حەقێک بدەین بە یاری لوتکەی پریمەرلیگیش. مانچستەر یونایتد کاتیەوە ناتوە لە گەورەکان بێنینە دەرەوەی تە خۆمانی پێوە سەرقاڵ نەکەین. بۆ لە دەرەوەی گەورەکان نییە؟ مەبەستم ئەوە پێشتر هەرەمانوت ئەم نا ئەم بێتەوە شتێکی لێکە ئەم یاریزان بێ شتێکی لێکە بەزوای لێ هاتووە تر نازانم. ڕەنگە قسەکەم دووبارە بێ بەڵام هەرەی کەموانێ لە بەرەوەی یەکێکە لە هۆکارە سەرەکیەکان یەکێ لە گرفتەکانی مانچستەر یونایتد ئەوەیە کە بەڕاستی خولەکەی ئەڵێت وشەی هین زۆرە بەس حەز ناکەم بەکاری بێنم تیپی تری درندە زۆر دروست بووە تایە ینی وای لێ هاتووە بوار بە ماشتە نایان هەناسەیەک هەڵکێشێت و بێتەوە سەرەوانێ ئەگەر نا بۆ مانچستەر یونایتد وەرزی ڕابردوو کاکە گەشتە یاری کۆتای یۆرۆپالیگ ئەی بۆچی لە پرێمەلیگا بەم هەموو ئاستە خراپەوە دەیبینی تەوانێ ئێ بەرامبەر بلبا بۆ بۆ یاریە باشۆ یاریکەکان دەزانین بلبا یەکێکە لە تیواشەکان بەڵام لە پرێمەلیگا هێندە تیپەکان بەهێز بوون هێندە بەهێز بوون هێندە بەهێز بوون هێندە بەردەوام لە خۆ بەهێزکردن و لە مێرکاتۆی باش و لە هێنانی یاریزانی زۆران بۆیە مانچستەر یونایتد بۆ نمونە یاریێک دەبینی باشە بەڵام یاری دواتر ڕوبەڕووی تیپێکە بێتوانێت ئەو باشی خۆی نبینێتەوە یەکێک لە هۆکارەکان بەڵام هۆکارێکی ترەوەیە کە بەڕاستی ئەویش هەر سەقامگیری ئیداریەکەی هەر نییە ئەوە سەقامگیری ئیداریەکەی نییە و ڕاهێنەر گۆڕینەکانی هەمیشە یانی ئەم ڕاهێنەرە دێت دێتە سەر پرۆژەی ڕاهێنەری پێش خۆی ئەمی تر دێتە سەر پرۆژەی ڕاهێنەری پێش خۆی زەڕبیەکاتەوانی کۆمەڵێک ئێستاوە دەبینی ئامۆریم لەم هاوینەوانە پرۆژەیەکی تری دەست پێ کردو ئەوەی تینهاک سڕیوانێ تینهاک سەردەمی ڕاڵفی سڕیوانێ ڕاڵف سەردەمی سۆشاری سڕیوانێ ئەم گۆڕانکاریە زۆرە کۆمەڵی گرێبەستیشی کەڵەکە کردووە. نە پاکسازیەکە بە تەواوەتی ئەکرێت نە چاکسازیەکە بە باشی ئەکرێت. لەولاشەوە خولەکەش ڕێگە نادات و تیپەکەش بەردەوام لە قەیرانی نەبوونی سەرکردەیەکی واقعیدا ئەناڵێنێت کە وەگەوەی کە ڕاهێنەرەکانیش ناتوانن تۆ دەبینیت برۆنۆ فێرناندزی لێ دەرکە گەر بە ئاستێکی جێگیرەوە وەکو قائیدە دەرکەوێت ئەوی دیکە لە هێڵی بەرگری بەردەوام گۆڕانکاری هەیە لە ئیرتیکاز بەردەوام گۆڕانکاری هەیە لە هێڵی پێشوانەیە هەر شەش مانگ جارێ یاریزانێک لە هێڵی پێشەوەی مانچستەر یاریەکات بۆی ئەم ناسەقامگیریە لە ئیدارە و لە سەرۆکایەتی و لە ڕاهێنەر و لە تەشکیلەوانە بیرە دۆخێک بێتە پێشوانێ بەرەو باشی یعنی چانسی پێویستە. بەڵام یانەیەک ناتوانێت لە دەیەیەکە ئەم کارە ئەنجام بدات بەم هەموو کەمێک پێویستی بە چانس هەیە ئەو چانسە یعنی چەند یاریەک ئەم تیپە بباتەوانە یعنی لە دۆخێکا سێ چوار مانگێک بکەوێتە سەر دۆخێکی جێگیر و پێکانەکانیش یعنی بەڕاستی ئێستا هەندێک یانە هەیە پێکانیشە بێت نابێتە بیانی بۆی بەڵام ئەم لیساندرۆ مارتینێزێکی بە ڕوحێتێکی جەنگاوەری و یاریەکات تەنزیماتێک کێڵی بەرگری بۆ کات لە پڕێکا تووشی پێکانە بێت چوار مانگ دوورەکەوێتوانێ دیلێخت یاریە دوو یاری باشە تووشی پێکانەکە بێت دوو هەفتە دوورەکەوێتەوە مەزرایی بە هەمان شێوە یعنی پێکانەکانی ژوای کردو کە ئەم تیپە نەتوانێت ڕیتمێکی بە تەواتی باشتر وەربگرێت. ئامۆریمیش دەڵێت دوورین لە ئاستی لیڤەرپوڵەوە وابزانم هەر لە ئێستاوە ئاڵای سپیان کردووە. واقعیە واقعیە یعنی تیپەکانی تر زۆر زۆر لە ئاستیانە پێش دێن. تو وەرزی ڕابردوو ململانێی مانەوەیەک لە پلەکانی حەڤدەیەم و هەژدەیەم و شانزەیەمان تیپە ململانێی کردووە بۆیە مانچستەر یونایتد ئەیەوێت کاتێکی زۆر زیاتری ئەوێت گۆڕینی ڕاهێنەریش دووبارە ئەم پرۆژەیە ژێنێتەوە سەر سفر ڕاست ئێستا ئامۆریم بە داڕشتەی سێبەرگری یاریەکات و دەیەوێت بە زووی بچێتە ناو یاریگای تیپی بەرامبەروانێ بەڵام دەبێت تۆ لەسەر ڕاهێنەرێک هەر بۆستی باشترە. بڕیار ئەڵێ دڕندە زۆر بووە وێنەی مانچستەر یونایتدم بۆ مناڵاتە پێش چاو پارچە ڤیدیۆیەک هەیە ڕووبەڕووی سەگێ ڕوا کە سەگەکە هەڵەسێ میش ڕا. خۆ من نەمی ڕێگەوە یعنی ئێستا پڕ بووە لەوە ئێستا پرێمەرلیگ. مانچستەر یونایتدیش ئێستا بە دەردی ئەو مناڵە چووە. مانچستەر یونایتد بە هەموو دەردێک چووە. باش. بەڵام دەردە قورسەکەی کامەیە؟ دەردە قورسەکەی جا نازانی لە کامەوە دەست پێ بکەی جارێ دەردە هەرە قورسەکەی ئەوەیە کە لە وەهمی سێر ئەلێکس فێرگسون نەهاتوونەتە دەرەوە، دەردی دووهەمی ئەوەیە کە وەکو کاک بڕیار وتی ڕاهێنەر زۆرە گۆڕێ، دەردی سێهەمی ئەوەیە کە وەکو کریستیانۆ وتی من دوای ئەو هەموو ساڵە گەڕامەوە مانچستەر یونایتد هەمان شێوازی ڕاهێنان و هەمان قاعەی یاری ئاسن و هەمان شوێنی ئەمە شتێک ئێمە لە چاوی میدیاوە نایبینین تۆ لە ناو یاریگای نایبینی زۆر گرنگە لەگەڵ قسەی کاک بڕیارانیم ڕاستیەکەی کە ئەوە هۆکاری ئەوە بێ یانەی دڕندە زۆر بۆ مانچستەر یونایتد بۆیە وایە مانچستەر یونایتد لە ئەخیر دە ساڵە لە خولی ئینگلیزیا زۆرترین پارەی سەرف کردووە مانچستەر یونایتد هەر بەردەوام لە هەموو جیهانە لە سێ دەوڵەمەندترین یانەکانی تۆپی پێیە. مانچستەر یونایتد کێشەکەی لە چیایە؟ کێشەی مانچستەر یونایتد لە گاری نێڤڵ و ڕۆی کین و ڕیۆ فێردیناند و ئەمانەیە کە لە دەرەوەی یاریگا بۆیان هەیە قسە بکەن و قسەکانیشیان زۆر تەئسیری هەیە. مانچستەر یونایتد کێشەی گلەیزەرزی هەیە کە ڕازی نییە تا ئێستا ئەو یانەیە ساخ بکاتەوە. مانچستەر یونایتد کێشەی هێنانی واقعیەتێک هەیە بۆ هاندەرەکانی ئینگلتەرا پێش هەموو کەس کە کاکە گیان پێویستمان بۆیە ئێمە ساڵێ دوو ساڵ تەزحیە بدەین بۆی کەوا هیچمان بە هیچ نەبێ بەڵام مانچستەر یونایتد هەموو ساڵێ دەستپێکی هەموو ساڵێک بە ڕۆحێتی بردنەوەی هەموو شتێک دێتەوە ناو پرێمەرلیگ کە ئەمە دوورە لە واقعەکەی خۆیەوە بۆیە ساڵ بە دوای ساڵ لە دوای ئەو هەموو پارە سەرف کرد تەبعەن پارە سەرفکردنەکانیشیان زۆر زۆر من ویستم ویستم ئەو قسەیە بکەم کاک زیلان ئەگەر ببووری ڕاستە یانی مانچستەر یونایتد پارە خەرجەکات لە ڕووی ئەوانێ زەبەلاحە بەڵام تیپەکەی نەکردوە بە تیپێکی دڕندە لە بەرەوەی شێوازی ئەمە قسەکەیە غەڵەتە ئەمە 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 کارگێڕیان باش نەبوون ئاخ ئێمە بۆیە ئێمە بۆیە ئاڵێن ئەڵێن لە چیەوە دەست پێ بکەین یانی لە کامەیەوە دەست پێکی ماوەیەک پێش ئێستا لە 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 The Athletic با بڵێن تەقریرێکم خوێندێتەوە ئەڵێ ئەڵێ یەکێکە لە خراپترین یاریگاکانی ئینگلتەرا بەڵێن ئۆڵترافۆرد یەکێکە لە خراپترین یاریگاکانی ئینگلتەرا بۆ تەنانەت بۆ مەسلەی وایفای یاری هاندەران ئەڵێ وایفایەکەی حساب کە لە هەندێک شوێنی ئیش ناکە حەشەراتێکی زۆر ناو یاریگای ئۆڵترافۆردا بڵاو بووەتەوانێ پیسێکی زۆری تیایە. مان یونایتد کۆمەڵە کێشەیەکی زۆر جوانن کە کۆبوونەتەوە بەسەر یەکتریە ئا با بڵێین ئەزای وەکو کێوە ئەزای وەکو چی وایە هەر لە هەندێک فیلم و شتا جاری وا هەیە کابرا زۆر زۆر دەوڵەمەنە خاوەن قەسرێکە زۆر قەسرەکە لە دوورەوە کە سەیرەکەی کە ئەچناو دیو دەرگاکەوە ئیهمال کراوە باخ و دارەکەی هەمووی زۆر بووە بەبێکەوە کەس خزمەتیکە کە ئەچێتە ناو قەسرەکەوە سەیرەکە خۆڵی بەرکەوتووە و پێویستی بە پاککردنەوەیە کە لەم سەر بۆ ئەو سەر ئەوە مانچستەر یونایتدە بەڵام سەیرەکەی پارەکەی هەر هەیە لەبەرچی لەبەرەوەی یەکێکە لە یانە هەرە شەعبیەکان. گفتوگۆیەکی تر کەین با بەڵام لە دەما بە شەکر بێت. ئەڵێ ئەمایەکیشم وت. ئەمایەکم وت. ئەمایەکم وت. ئەگەر مانچستەر یونایتد بە بۆچوونی کاک زیلان هەر بەم پێکهاتەیەوە لە لالیگادا ململانێ بکات، ئەگەر با بڵێن شوێنی ئەتەتیکۆ مەدرید دەگرێت، بەڵام خۆ شوێنی پلەی چوارەم هەرەگرێ. ئەگەر هەر ئەمە لە هەر ئەمە لە ئیتاڵیایە بێت. لە ئیتاڵیا ئەبەس لە ئیسپانیا موستەحیلە. کێ ئەبێتە ڕێگر بۆی؟ سەیری کە خولی ئیسپانی ئەگەر مولاحەزە بکەی ئێمە وەکو خولەکە دانیشین موقارەنەیەکەین بە خولی ئینگلتەرا بە خولی ئینگلیزی با بڵێین خولی ئینگلیزی ئێستا تەقریبەن وا خەریکە ئەگاتە top ten یانی دە بەهێزەکە لە چوارا دەرچووە بەڵام وەرە سەیری یانە ئیسپانیەکان بکە بە تاک لە چامپیۆنز لیگا لە یۆرۆپا لیگا لەوەیە یانەکان بە ئاسانی ناتوان دەرەقەتیان بێن زۆر کات یانە ئیسپانیەکان بۆ هەر بوو ماشێتت بەنزگە زەم حەو گۆڵی کردو لە دویارەکە بلە کێشە نییە لەوە کێشەی ئەوەمان نییە ئێستا ئەوانیش پاشەکشیان پێوە دیارە نا قسەکەەوەی من ژاخە ناڵێ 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 ئەڵێم ئەڵێم لە دوای ریاڵ و بەرشە و ئەتلەتیکۆشەوە گەرە ژماری بکەین جوانە ئەی بەڵام هەر مانچستەر یونایتد نزیکە بێت لێ بگەڕێتەوە چامپیۆنز هەر مانچستەر یونایتد نەبوو لە لە یاری کۆتایی یۆرۆپا لیگا دۆڕا بە ڤیاریاڵ ئێ خۆ ئەو شتانە زۆر واقع هەیە منیش ئاخ ئەو سەردەمە ناڵێم کاکە زیلان مەبەستم تەواو لەگەڵ هاوڕاتان لە ڕووی تاکتیکیەوە سێ ساڵە بێت یانە ئیسپانەکانیش لە خولە ئەوروپیەکانە لە پاشەکشەیان. باشە کێشەی ئەوم نییە. لە یۆرۆپالیگ کە یانە ئیسپانەکان تیایە زۆر زۆر باڵا دەستن. بدوتە نیوکاسڵ بۆ خولی ئیسپانیە وت لە top چوارە بێت. ئاخ ئێستا نیوکاسڵ ئێستا ئێ بەڵام مانچستەر یونایتد نا. لە ڕووی هونەریش و لە ڕووی quality شان باشە ئاخ من ئەڵێم لەم سێ وەرزەی کۆتاییە بەزەم وەرزە ناڵێم لەم سێ وەرزەی کۆتاییم تیپە بەم هەموو خۆ نوێکردن و بەم گۆڕانکاریانانە تا ڕادەیەک لە پرێمەرلی لە لالیگایە بواە ئێستا چەند پلەیەک لالیگا بۆ ئەسڵەن ئیفلاسی کردووە ئێستا. هەر بۆ ئاخر بە یاسای یەک بە یەک ناڵێم ئەوە ناڵێم تێگەم لێت ئازام تێگەم لێت بەس مەبەستم لەوەیە ئەم تیپە وەکو quality ە وەرزشیەکەی دارایەکەی ناڵێم لە لالیگا ململانێ بکات زووتر هەڵەسێتەوانێ. من وا نایبینم. من وا نایبینم نازانم. دەست خۆش با توانین بیدینە زیرەکی دەست کرد. خولەکێک یا خولەک. لیڤەرپوڵ و سلۆت هەمان دۆخی وەرزی پێشوو پێیانەوە دیارە بە تایبەت دوای هەندێک گۆڕانکاری لە ڕۆشتنی منم وەرزە هەستەکەم هەرزەکەم هەستەکەم سلۆت چەند پلانێکی لە بیرۆک لە مێشکی خۆیان داناوە چەند بیرۆکێکی لە مێشکی خۆیان داناوە بە ڕاستەوخۆ چمە سەریەکیان سۆبۆزای لە بەرگری باڵی ڕاست ئاتە ڕانەر کە گۆڕانکاریەکە کات هینی هەیە گریمانەی هەیە ئەم گریمانەی هەیە و تەسەورەکات کە ئەم یاریزانە لە باڵی ڕاست توانێت ئەم چەند ئەرکی بۆ جێبەجێکا بەڵام وا نابێت قسەکە وەیە چەند یاری گوای کردووە بۆتەوەی خراپیان ئێستا بەراوردیکەین بە وەرزی ڕابردوو هێڵی بەرگری یاخود بەرگریکردنی لێڤەرپوڵ کە بە چەند هێڵێک ئەکرێت ناهاوسەنگە ناڕێکخراوە زۆر زۆر بە ڕوونی پێ دیارە بە ئاسانی گۆڵی لەسەر تۆمارەکەی لێڤەرپوڵ لە کۆتا خولەکانە گۆڵ تۆمارەکاتەوە یان یەکسابوون یان بردنەوە ئەم چەند گۆڕانکاری کە کردوێتی لە ڕووی تاکتیکیوانەیە وا دەرنەچوە کە ڕانەروسێتی بەڵام ئینکاری لەسەرەکات ئەمە بۆی بووە بە وەهم چونکە تەواوەتی لە بیرۆکە دەرچوو بۆتە بە وەهم ئەم ڕاهێنەرە ئینکاری لەسەرەکات ئەمە خراپە بۆ ئارنی سلۆت دەبێت زوو بە فریای بیرکردنەوەکانی خۆی بکەوێت یەکێ لە خاڵەکانی کە فێرمیپۆنگ فریمپۆنینگ لە یاری گەڵاتەسەرای لە بەرگری لە هێرشبەری باڵی ڕاست یاری کرد سۆبۆزای کە ناوەندە هێنابێ شوێنی فریمپۆنگ لە بەرگری باڵی ڕاستە یاریە کرد ئەمە لە کاتێکا سۆبۆزای ڤاڵڤێردی نییە هەر بە فیسۆلۆژی جەستەیی و بەڕاکردن و شتانەی وەکو بەرگریکاری باڵی ڕاست ناتوانێت تەعامولێکات بەڵام دووبارەیە کاتەوە لیان پرسی بۆچی فریمپۆنگ وتی من ئەمزانی کە جوابەکەی چیە بێ لەبەرەوەی بەیلا کاتەوە سەڵاح لە مانگی یەک کاچێ بۆ جامی ئەفەریقا جامی نەتەکانی ئەفەریقا لە ئێستا دەیەوێت جێژ شوێنگرەوەیەکی بێ بۆ چەند هەفتەیە ئەمە لە کاتێکا تۆ لە ئەنجامێکی خراپی کریسا پاڵاسەوە هاتبوویت نەدەکرام گۆڕانکاریە تاکتیکیە قورسە بکەیت ڕاستەخۆ شکستێکی تر بێنی سیاری ڕابردووی شکستی ناوە و وەستانی یاریە یاری یانەکان و دەستپێکی یاری هەڵبژاردەکان پشوویەکی باش بوو بۆ پێش هەموو کەسێک بۆ سڵۆت کە بەخوای دا بچێتەوانێ کە واز لە وەهمەکانی بێنێت. زۆر بە بەسیتی کێشە گەورەکەی لیڤەرپوڵ لە سەرەتای وەرزەوەیە یاریەکان کە براوەتەوە هیچ کات یاریەکە لە ئاستە تەکتیکی و لە ئاستە فەنیە بەرزەکەیانە بوونە ئەم چەند یاریەم کێشانی کە ئێستا لە لیڤەرپوڵا دروست بووە تاوان بۆ دۆزینەوەی پێکهاتە سحرەکەیە کە لیڤەرپوڵ هەموو پارەی سەرف کردووە و بە دەرەجەیەکیش بۆ دۆزینەوەی شێوازێکە کە فلۆریان ڤێرتس یاری بکات یا کێشە گەورەکەمانەوەیە لیڤەرپوڵ لە سێ یاریزانی هێڵی ناوەڕاستە ئەگەر چ گراڤنبێرخ بێت چ ماکالیستەر بێت چ سۆبەزلای بێت ئەم سیانە ناکرێت دەستکاری بکرێن چونکە ئەمانە وەکو کڕۆکی کۆڵەکەکە هێڵی هێڵی ناوەڕاستی لیڤەرپوڵن باشترین حل تەنانەت ڤێرتز بچێتە شوێنی گاکبۆ؟ بەزەبت ڤێرتز بچێتە شوێنی گاکبۆ ئەمە لە شوێنی تریشا ئەیڵێم ببێتە یاریزانێکی حوڕ بۆ خۆی بتوانێت بجوڵێتەوە ئەو سیانەی کە لە دواوەن ئەتوانن کۆنترۆڵی چ شوێنی ڤێرتز بکەن چ شوێنی پشتەوەی ڤێرتز بکەن. گاکبۆش دوو ڕۆژی تر لە حاڵەتێکا گەر سەڵاح بچێ بۆ جامی ئەفریقیاش گاکبۆ توانێت لە باڵی ڕاست یاری کردووە بۆیە شتەکە زۆر بەسیترە بەڵام هەندێک جار هەتاوەکو ئێستا ئارنێ سلۆت عینادی لەسەر کۆمەڵە شتێک هەیە کە لیڤەرپوڵی تاوەکو ئێستا ڕاگرتووە بە بڕوای من ئارنێ سلۆت ئەم ساڵ پرێمەرلیگ یان چامپیۆنزلیگ نەباتەوە لە ڕاهێنەرایەتی لیڤەرپوڵ نامێنێتەوە ئەمە یەکەم شت لەبەرەوەی ئەم هەموو پارەی کەوا سەرف کراوە گاڵتە نییە بەڵام بمانێ نەمانێ ئەو هەموو یاریزانەش کە لە کاتێکا ئێستا هاتوونەتە لیڤەرپوڵەوە پێویستیان بە کات ئەبێ چ ئایزاکە چ ئەکیتیکەیە چ کەرتزە چ فریمپۆنگە چ ڤێرتز خۆیەتی ئەمانە کۆمەڵە یاریزانێکی زۆرن کە لیڤەرپوڵ چەند ساڵێکە بەم شێوازە کۆمەڵە یاریزانێکی superstar ی زۆر گەورە لە یەک کاتە هەمیشە مێرکاتۆی لێڤەرپوڵ خۆی لە یەک یاریزانە لە یەک یاریزانە بۆیە کە ئەهاتە ناو مەنزومەکەوە بە ئاسانتر ئەگەر ئەوەنە غەڵەتەشی بکردایە چونکە یەک یاریزان بوو ئەو ئەو تەرکیزە مەنزومەکە تێک ناچوو. کاتی پێویستە بەڵام لە لیڤەرپوڵا ئێستا لیڤەرپوڵ و لیڤەرپوڵە نیە کە زۆر بتوانێت بوەستێ لەسەر. کاکە زیلان ئەحمەد بڕیار تا سپاس بۆ ئێوە کە لەگەڵم بوون. خۆشەویستان سپاس بۆ ئێوەش کە بینەر بوون. بەخواتان ئەسپێرم.